لە ڕۆژاوای کوردستانیش بەربندبووە نرخی مازۆتی هەژمارێک ژ کۆمپانیەن و گواستنارەویان هاتن و چوون ڕاوەستان دێن جێ دەرەکە خۆجەیی ژێ باز نیوز رە ڕاگەیاند هەژمارێک ژ کۆمپانیەن پاسان کاری خۆیان ژ بەربندبووە نرخی سۆتەمەنیی ڕاوەستان ئەگەر ڕەوژ وسا بەردەوام بکە لێ تەفگەرە چوون و هاتنێ ژ باژاری قامیش لە بۆ دەڤەرێندن نەمینە نەخاسم کۆ چوون و هاتن بە باڵافرێژی نایە پەیداکردن و دێ ڕێ لە پێش خۆندەڤان و کەسێ نەخۆش ژی گرتی بمینە.